ئاستی ئاوی ڕووبارەکە بە شێوەیەکی بەرچاو کەمی کردووە. ئێرا ڕووباری سیروانە. سەرچاوەی دابینکردنی ئاوی خواردنەوەی پارێزگای هەڵەبجەیە. خەڵکی ناوچەکە بۆ ئاژەڵداری و سامانی ماسی و بڕێکی کەمیشی بۆ کشتوکاڵکردن پشتیان پێبەستووە. بەڵام بەهۆی کەمی بارانبارین ئەمساڵ ڕووبارەکە بە شێوەیەکی بەرچاو ئاوەکەی دابەزیوە. ئەتوانم بڵێم بە شێوەیەکی گشتی سەرەتاکانی وشکە ساڵی لە سنووری پارێزگای هەڵەبجە دەرکەوتووە و کاریگەریەکانیشی وردەوردە دەر ئەکەوێت و بەتایبەت لەسەر بەرگومی گەرموجۆک کاریگەریکی زۆر زۆری جێشتووە. ئەو جووتیارانی تەنها ئەتیمادیان لەسەر باران بووە، ئێستا بەشی زۆری چەلگەکانیان بەرەو لەناو بچوون ڕۆشتووە. خۆی هەرچەندە ڕووباری سیروان کاتێککە دروست کراوە بۆ سوودی کشتوکاڵی ئەم منتەقەی ئێمە دروست نەکراوە، بەڵکو لەبەردەمی سەدەکە بۆ خوارەوە بۆ منتقی گەرمیان و ناوەڕاستی عێراقوانە سوودی زیاتر لێ ئەبینێ. بەڵام لەم ساڵانی دوایە پرۆژەی ئاوی هەڵەبجە لەسەر دروست کراوە، ئەوە کاریگەری زۆر ئەبێت و بێگومان سەرچاوەیەکی باشی داهاتی ماسیش بووە بۆ ئەو کەسانی کە لەو مەجالە کار ئەکەن. تەنها وشکە ساڵی کاریگەری لەسەر دابەزینی ئاستی ئاوی ڕووبارەکە نەکردووە، بەڵکو دروستکردنی بەنداو و گرتنەوەی لەلایەن کۆماری ئیسلامی ئێرانەوە، کاریگەری ڕاستەوخۆی لەسەر کەمبوونەوەی ئاوەکە هەیە. پرۆژەی ئاوی هەڵەبجە لەسەر ئەم ڕووبارەیە. هەر بۆیە جێگری پارێزگاری هەڵەبجە هۆشداری لە نەبوونی ئاو دەدات لە وەرزی هاوین. لەم وەرزی هاوینە ئاوا بڕوا، چونکە داهاتی ئاو بۆ دەربەندی خان لە سانیەکە 4 مەتر مکعبە ئێستا گرفتی کەم ئاوی بۆ هەڵەبجە و سیروان و سەید سادقش کە لەمەوەرە گیرێ دروستە بێ بە دەرجەکەم بۆ هەڵەبجە. ئەم کێشەیە هەموو ساڵێک لە مانی دەوی هەسە دروست بووە، بەڵام ئەم ساڵ پێشەکەوێ لەبەر دوو هۆکار، هۆکاری وشکە ساڵی لەگەڵ هۆکاری گرتنەوەی ئاو لەلایەن بەنداوەکانی کۆماری ئیسلامی ئێرانەوە. بۆ چارەسەری ئەمەش ئێمە چارەسەری کاتی هەموو ساڵی داوای بودجەیە کراوە، کە بۆ ئەم ساڵیش داوای بودجەی 104 ملیۆن کراوە لە وەزارەتی دارایی ئێستا بۆی پەمدان ڕێ بۆ چارەسەرکردنی ئەم کێشە لە بنی بەنداوەکە. بەپێی زانیاریەکان ئاستی ئاوی دەربەندی خان زۆر دابەزیوە و ڕۆژانە بەردەوام دادەبەزێت. ئەگەر ئاستی ئاوەکە بگاتە ئاستی 460 مەتر لە ڕووی دەریاوە، ئەوە گرفت بۆ ناردنی ئاو بۆ هەڵەبجە دروست دەبێت. ساڵانە ئەم کێشەیە بەهۆی پاکنەکردنەوەی وەرگری نزمترینەوە لە کاتی دروستکردنەوە تا ئێستا لە مانگەکانی دە و یانزە بۆ ماوەیەکی کاتی دروست دەبوو. بەڵام بەم شێوە دابەزی نەبێت، ئەوە لەوانەیە ئەمساڵ لە مانگی 5 یاخود 6 گرفت دروست ببێت. بەڕێبەرەتی ئاوی هەڵەبجە لە ئێستاوە ئامادەکاری دەکات بۆ ئەوەی بتوانێت بە خێرایی ڕووبەڕووی ئەم کەم ئاویە ببێتەوە. ئەڤیناتا کوردستان 24 هەڵەبجە.